سکاڵامان کرد لە داواکاری گشتی لەو کەسەی کە ڕۆژانی پێشوو لێدوانێکی دا هەستی گشتی بریندار کرد لە کاتێکا گەلەکەمان لە ڕۆژئاوا خوێنی لێ ئەچۆڕا لە کوڕان و کچانی شەرڤان بەرگری لە بەرگریان لە خاک و نیشتیمان ئەکرد ئەو هات سوکایەتی بە خودی ژنیش کرد و بە شەرڤانیش کرد لە کاتێکا کە وەک کۆمەڵگە ئەکوڵا دڵی لەگەڵ ئەو جەنگە و لەگەڵ ئەو خوێن ڕشتنەیا بوو ئەو هات ئەو جۆرە لێدوانانەی دا. داواکاری گشتی داواکەی ئێمەی وەکو سکاڵاکار وەرگرت، واتە ئێمە مافی سکاڵاکردنمان هەبوو لە کاتێکا بە سوپاسەوە خۆشیان سکاڵایان کردبوو لەو کەسە لە مەلا مەزهەر خۆراسانی کە داویانە بە دادگای لێکۆڵینەوەی یەک و ئێمە ئێمەش ئەو مادە یاسایانەی کە پێمان تۆمەتبار کردووە 434 کە سوکایەتی کردنە و تێکدانی هەستی گشتیە ئازاردانی هەستی گشتیە و یاسای 2023 پەرلەمانی عێراق ژمارە 21 کە هەر کەسێک بە مەبەستی زیانگەیاندن بە سەروەری دامودەزگاکان و ئاسایشی دامودەزگاکان هەر کارێ بکا دەبێ لێپرسینەوەی بەرامبەر بکرێ و سزا بدرێ بە هیوای ئەوەین کە ئیتر یاسا ئەم جارە کاتێک کە کەسێک دەیەوێت دۆخی کۆمەڵگە ئاسایشی کۆمەڵگە تێک بدا جێگەی خۆی بگرێ و دادپەروەری بەدی بێت. زۆر سوپاستان ئەکەم. خان ئێوە سکاڵاتان وەک شەخس تۆمار کرد لەبەرئەوەی کە ڕێکخراوەکان مافی تۆمارکردنی سکاڵایان نییە؟ ئێمە ئێمە نەخێر وەکو وەکو کەسایەتیەکان وەکو ڕێکخراوەکان وەکو یاساناس سکاڵاکەمان کردو و لێشیان وەرگرتین و بە هیوای ئەوەین کە دادگاش سکاڵاکە وەک خۆی وەرگرێ وەکو وتمان داواکاری گشتیش و دەستەی سەربەخۆی مافی مرۆڤیش خۆشبەختانە ئەمجارە لەبەرئ ڕای گشتی لەسەرە ئەم مەسەلەیە، مەسەلەیەکی نەتەوەییە، مەسەلەیەکی کۆمەڵگەییە، پەیوەندی بە ئاسایشی کۆمەڵگەوەیە، هیوادارین دادپەروەری بەدی بێت. وە تەنانەت پێچەوانەی هەموو داب و نەریت و ڕێسا ئاسمانی و مرۆیەکان ڕەوایەتی بە سوکایەتیکردن بە تەرمی کچە شەهیدێک دەدات و ئەو هەموو بەرگریەی لە بەرامبەر تیرۆسیستانی داعش و گروپە تیرۆریستەکانی سەر بە ئەحمەد شەرع ئەنجامدرا، نادیدەی گرت و سوکایەتی پێکردن. هەمان کات ڕەوایەتی دەدات بەو هێرشە نامرۆڤایانەی کە دەرهەق بە خەڵکی سڤیلی سڤیلی گەڕەکە کوردنشینەکان لە حەڵەب ئەنجامدەدرێ. هاونیشتیمانیانی ئەزیز، لەم کاتەیا کە دەوڵەتانی هەرێم و گروپە تەکفیریەکان و پاشماوەکانی چەتەکانی داعش پلانێکی گەورە بەرامبەر بە گەلەکەمان دەگێڕن و پێشێلی یاسا و نێودەوڵەتیەکان ئەکەن، ژن و مناڵی بێ دیفاع شەهید ئەکەن، دەبێ خەڵک لەم سەرمای زستانە و لە ماڵ و جێی خۆیان وەدەر ئەنێن، سوکایەتی بە تەرکی شەهیدەکانمان ئەکەن، گەلەکەمان لە دۆخێکی دەروونی خراپایە و ناکرێ کەسێک بە ناوی مامۆستای ئاینی خۆی بکات بەو خوێ بکات بەو برینەیا و هێرشی سەر پیرۆزیەکان هێرش بکاتە سەر پیرۆزیەکان پێچەوانەی بنەما پیرۆزەکانی ئاینی ئیسلام لێدوان بدات هەر بۆیە پابەندی یاسایی و ئاکاری حکومەتی هەرێم و وەزارەتی ئەوقاف بوو کە بە زوویی دەستی دەست تیان لەم بابەتە بابەتە وەربدایە و لێدوان لەو کەسانە و لەو چەشنە کەناڵە و لەو جۆرە ڕاگەیاندانە ڕابگیرایە. هەر بۆیە ئێمە وەک کۆمەڵێک پارێزەر و کەسایەتی هەموو ئەو چین و توێژانە لێرە ئامادەین بە ئەرکی ئینسانی و نیشتیمانی سەرشانی خۆمان ئەزانین ئەم بابەتە بگەیەنینە داواکاری گشتی و سکاڵای یاسایی لەسەر ناوبراو تۆمارکەین بۆ ڕاگرتنی لە دووبارەکردنەی ئەو تاوانە بەردەوامە. نەمری بۆ شەهیدان و سەرکەوتن بۆ بەرگری لە ئەفسانە و ئازایەتی ڕۆژاوا. قابیلی قبوڵ نیە ئەمە یەکەم جاری نیە مەلا مەسەر بە کەرامەتی ژنەوانیە ئیهانەی ژن ئەکا بە کەرامەتمانە یەتە خوارەوانیە هەر ژنانی ڕۆژئاوا نیە ژنانی ئێرەش هەندێ جار لەم لاو لەو لا لێدوانی خراپ ئەیات ئێمە بەڕاستی ڕەخنەمان تەعنمان لەسەر ئەو ڕاگەیاندنکارەش هەیە کە قسە ئەکات کە مقابەلەی مەلای ئاوا فکری داعش ئاینی ئیسلام کە هاتۆتە دنیاوە بۆ ئازادکردنی ئینسانەکان هاتووە بۆ فکری ئیسلاحی خەڵک هاتووە بۆ ئەوە نەهاتووە کەرامەتی ژن بشکێنێ بەڵام عارە بۆ مەلایەکی وەکو مەلا مەسار دائەنیشێ بە کچە شەرڤانێک کە ژیانی خۆی و گەنجێتی خۆی لە پێناوی خاک و نیشتیمانەکەی ئەوەتی کورد کوردە لەسەر ئەم خاکە ئەژین عەرەب لە دورگەی جزیرە بووە کورد لەسەر ئەم خاکە ژیاوە تورک لەگەڵ مەغۆلا هاتووە کورد لەسەر ئەم خاکە ژیاوە ئێستا بە کەرامەتی کورد دەشکێنێ ئەو دانیشتووە قسە بە شەڕڤانانێک کەڵێ ئیهانە و کەرامەتی ژن ئەشکێنێ عارە بۆ مەلا مەسەر خۆی لە دە ژن بووە. ژن پێی گەیانووە، ژن دەیان ژن قائید بووە، دیان ژن سەرکردە بووە، لە دینی ئیسلاما ژن ئازاد بووە، ژن تجارەتی کردووە، خەدیجەی ژنی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەی تجار نەبووە بە نەکردووە، دەیان ژنی تر ئەوەتی ژن هەیە، ئێستا ئیمڕۆ لەم ڕۆژگارەی عەولەمەیا دنیا پێشکەوتنە ژنێ دیفاع لە خاک و وەتەنی کات یەشتا کەرامەتی بشکێ عارە بۆ مەلایە دانیشێ بیری داعش و دیفاع لە ئەحمەد شەرعێکی تیرۆرستی داعش بکات. لە داواکاری گشتی دەعوا قەید دەکەین دوای ئەوە دەسەکەین بە ئیمزا کۆکردنەوە. ئێمە هەموو هەڵوێستمان نەگۆڕە هەمە لەگەڵ گیانی پاکی ئەو شەهیدەین لەگەڵ هەموو ژنە شەڕڤانانین لەگەڵ هەموو ژنێکی تێکۆشەری کوردین لەگەڵ هەموو ژنێکی خەباتکەراین.